بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لە سەرەتای هەفتە بەوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوانێ. لە ئامادەکاری یانەکان، لە مێرکاتۆی یانەکان، لە گەرموگوڕی لەگەڵ بازارداخستنی کۆمەڵێک یانە، وەک ئەوەی کە باس دەکرێت لەلایەن ڕاگەیاندنەکانەوە یا لەلایەن سەرۆکی یانەکانەوە، لەگەڵ ئەو گرێبەستانەی کە لە ماوەی ڕابردوو یەکلا بوونەتەوە و جارێکی دیکەش وەک دەبینن و دەزانن بەهێزترین بازاڕی گواستنەوەکان لە پریمەرلیگە و ناوازەترین گۆڕانکاریەکان هەر لە پریمەرلیگ ڕوودەدات و دەبینن ئەستێرەکانیش دێنە پریمەرلیگ. ئەگەر دەبینن لە بۆندسلیگا دیارترین ساڵی ڕابردوو ئێمە شتێکی جوانمان بینی، یەکێک لە ئەستێرەکانی پریمەرلیگ پەیوەندی کرد بە بۆندسلیگاوە، ئەویش کە هاری کین بوو و میکایل ئۆلیسی کە ئەستێرەیەکی دیکە بوو لە کریستاڵ پاڵاسەوە پەیوەندی کرد بە بایرن میونیخەوە. ئەمانە بۆ ئێمە شتێکی تایبەت بوو، بەڵام ڕاستەوخۆ ساڵی دوایەوە شتەکە پێچەوانە بووانێ. لە دیارترین یاریزانەکان، لە نمونە ئەتوانین بڵین لە دوو وەرزی ڕابردوودا فلۆریان ڤێرتس باشترین و دیارترین یاریزان بوو لە خولی بۆندسلیگەی ئەڵمانی، پەیوەندی کرد بە لیڤەرپوڵەوە، واتە پریمەرلیگ ئەستێرەیەکی گەورەی گواستەوە لە بۆندسلیگا. و لە ماوەی ڕابردووش لە مێرکاتۆی زستانە مانچستەر سیتی عومەر مەرموشی گواستەوانێ و دواتر لیڤەرپوڵ هاتەوانێ ئۆگۆتی ئیکیتیکیشی لە ئینتراخت فرانکفۆرتەوە گواستەوانێ. کەواتە ئێمە کۆی گشتی ئەگەینە ئەو خاڵەی کە هەمیشە پریمەرلیگ باشترین یاریزانەکان دەگوازێتەوە. هەمیشە یانەکانی پریمەرلیگ کە لە ماوەی ڕابردووش من پێم وایە درێخیم لەوە لێ نەکردوون کە سەبەبی بوونی پارەی زۆر لە پریمەرلیگا هۆکارەکەی چییە، کە پێشتر بۆم ڕوون کردوونەتەوە، ئێستاش زۆر بە خێرای کە باسی کەینەوە، پەیوەندی بە خاوەندارەکانەوەیە کە سەرمایەدارەکان یانەکانی پریمەرلیگ بەڕێوەبن، پەیوەندی بەو داهاتەوەیە کە یانەکانی پریمەرلیگ وەری دەگرن. یعنی یانەیەکی پریمەرلیگ، بۆ نمونە تۆ ئەگەر تیپێک چامپیۆنزلیگ بەرێتەوە، بە نمونە پاریس سنجەرمان وەربگرە، ئەگەر چامپیۆنزلیگی بردۆتەوە نزیک بە 120 بۆ 130 ملیۆن یۆرۆی وەرگرتووە. ئەمە داهاتێکی خەیاڵیە کە هیچ کاتێ بەم جۆرە نەبووە. ئێمە پێشتر یانەیەکە بۆ پاڵەوان 60 بۆ 70 ملیۆنی دەبردەوانێ، بەڵام ئەمساڵ بۆ ئەو گۆڕانکاری کە کرا لە چامپیۆنز لیگا پاریس سنجەرمان 120 بۆ 130 ملیۆنی بردەوانێ. کەچی وەرە ئەمە بەراوردیکە، یانەیەکی وەکو نۆتنگام فۆرست بەس یعنی نزیکی پەخشی گواستنەوەکەی لە پریمەرلیگ لە وەرزی ڕابردوو کە وەری گرتووە سەر و 100 ملیۆنی وەرگرتووە بەس لە پەخشی تەلەڤیزیۆنەکەیدا. ئەمە وا دەکات هەمیشە یانەکانی پریمەرلیگ لە چاو یانەکانی دیکە دەستکراوەتر بوون و ئەو پارانەی دەیدەن بە گواستنەوەی یاریزانان پارەیەکی تایبەتن. فلۆریان ڤێرتس بە نزیک بە 125 ملیۆن یۆرۆ کۆی گشتی گرێبەستەکەی هاتۆتە لیڤەرپوڵ. هۆگۆ ئیکیتیکی ڕاستە 82 ملیۆن و نیو یۆرۆی پێیراوە، بەڵام کۆی گشتی گرێبەستەکەی گاتە 95 ملیۆن یۆرۆ. برایان ئیمپیۆ کە گواستنەوەیەکی کردووە 60 ملیۆن دەکەوێت، ماتیۆس کونا 60 ملیۆن دەکەوێت، گیوکیرێش هاتۆتە ئەرسیناڵەوانێ 63 ملیۆنی کاشی پێدراوە و 10 ملیۆنی وەکو پاداشتەکان جێگەی کراوەتەوانێ. یعنی کە لەم گرێبەستانە دەڕوانیتەوانێ ئێمە سەیرەکەین، بۆ نمونە ڕیاڵ مەدرید هۆیسن کە بەرگریکارێکی لاوە گواستێتیوانێ 58 ملیۆنی پیاوە بە ئەقسات. زۆربەی زۆری گرێبەستەکانی پریمەرلیگیش ڕاستەوە گۆکیتیکی پارەیەکی قیس بە قیست پارەکە دابەشەکرێتوانێ، بەڵام زۆربەی زۆری گرێبەستەکان گرێبەستی کاشن، واتە یانەکان ئەگەر یاریزان بفرۆشنە تیپەکانی پریمەرلیگ سوودمەندیەکی زیاتریان دەبێ و زیاتر گرەنتی پارە پکاشەکەیان یەکەوەی گرن تا ئەوەی وەکو پارێک بە ئەقساد وەریگرن. بۆیە دەبینیت یعنی زۆربەی زۆری گرێبەستەکانی پریمەرلیگ ئاسانتر دەکرێت تا خولەکانی تر. یعنی وەرە ڕیاڵ مەدرید گرێبەستی کارێراسی کردووە بە 50 ملیۆن. ڕاستە خۆم گرێبەستانەش گرێبەستی باشن، بەڵام جۆری ئەنجامدانەکەی لە چاویانەکانی پریمەرلیگا لاوازی تیا هەم بۆ یاریزانەکان بۆ یانەی کە یاریزانەکانیان پێدەفرۆشێ. بۆیە هەمیشە پریمەرلیگ بەهێزترین بازاڕێکە و گەورەترین بازاڕیش لە گواستنەوەکانە ئەنجام بدات. هەر لە دەنگ و باسی مێرکاتۆیە بابەتێک هەیە کە زۆر زۆر گرنگە لەوەی کە من حەز دەکەم باسی بکەم لەبارەی بەرشەلۆنە. ڕاستە ئێمە زۆر کات من حەز ناکەم ینی هەموو شتێکەر باسی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە بێ، بەڵام واقعێک و ڕاستیەک هەیە لە نێوان ئەوەی کە تۆ بە حوکمی ئەوەی کە خەڵکێکی زۆری ئێمە هاندەری بەرشەلۆنەیە، تۆ ناچاری باسی بەرشەلۆنە بکەی. خەڵکێکی زۆری ئێمە هاندەری مێسیە، تۆ ناچاری باسی مێسی بکەی. هاندەری ڕۆناڵدۆی ناچاری باسی بکەی. ڕیاڵ مەدرید بەڵێ بەشەکانی تریش هاندەرن، ئێمە ئینشاڵڵا درێخی لێ ناکەین، بەڵام. سەبارەت بە بەرشەلۆنە من پێشتریش بۆم باس کردن ئەکرێ ئەم گرێبەستانەی کە کرابێ وەکو پێم وتن وەکو چۆن و ئیتیباس پێشتر ڕایگەیاند بوو لەوەی کە بەرشلۆنە گەڕاوەتەوە یاسای بۆ یەک بە یەک بەڵام بە یاسا و بە تەتبیقکردن ئەمە جێبەجێ نەکراوە. کۆمەڵێ حاڵەتی شاز ڕۆیا لە بەرشەلۆنە. تەبعەن من سەرەتا لە لاپۆرتاوە دەست پێکەم. مەجالی تیا نییە لەبارەی مەوزوعی بەرشەلۆنەوانێ هاندەری بەرشەلۆنە ڕێک ڕاستەوخۆ بوون بە دوو بەرەوە. لە مەوزوعی لاپۆرتایە هاندەرانی بەرشەلۆنە بوون بە دوو بەرەوە. بەرەیەکمان هەیە لاپۆرتا بە کەسێکی درۆزن وەسف دەکات لەبەرئەوەی بەڵێنەکەی نەبردە سەر لە کاتێکدا لە حەملەی ئینتیخابیەکە بە بیانووی نوێکردنەوەی گرێبەستەکەی مێسی چونکە لاپۆرتا لە دوای ئەوەی کە بۆ دوای ساڵی 2009 یا دە کە لە پۆستی سەرۆکایەتی بەرشەلۆنە نەما جارێکی تر خۆی کاندید کردەوە بەس دەرنەچوو لاپۆرتا ئەم جارەیان کە هاتەوانێ بە بیانووی مێسی و بە پاڵپشتی مێسی هاتە نێو دەنگانەکەوانێ بەشداری سەرۆکاتی کرد و بە پاڵپشتی مێسیش سەرکەوتنی هێنا بەڵام دواتر ئەوە بوو کە ڕوویدا مێسی بڕیاری ڕۆشتنی لێدرا لە بەرشەلۆنە و ئەوە بوو مێسی پەیوەندی کرد بە پاریس سانجێرمان وەکو وتیشم بەرەیەکمان هەیە هێشتا لاپۆرتا بە کەسێکی درۆزن وەسف دەکات لەبارەی مێسیەوە بەڵام بەرەیەکیشمان هەیە بە بڕیارەکەی لاپۆرتا پێی وایە لە سوودی بەرشەلۆنە ئەم قەراری کردوە تەبعەن من لەم بابەتانە زۆر حەز ناکەم یعنی قسەی باو بکەمەوانێ وەکو ئەوەی کە زانیاری وەکوشی کە پێشتریش لە page ەکە ینی بابەتێکمان بۆ دانان تەبعەن لاپۆرتا کە بوو بە سەرۆکی بەرشۆنە خۆتان زان قەرزێکی زۆر لەسەر بەرشلۆنە بوو دواتر بەرشلۆنە یاریگای کرد بە ناوی یاریگای سپۆتیڤای کامن و ئەمە و ئەم حاڵەتی ینی هەموو ئەم شتانە تێپەڕ بوو کە لە گرنگترینیان پێویستەکا هاندەری بەرشەلۆنە لەوە تێبگات کە لاپۆرتا نەیدەتوانی بە نیوەی مووچەکەشی لەگەڵ مێسیا بەردەوام بێت. بۆ؟ چونکە بەرشەلۆنە قەرزێکی زۆری لەسەر بوو، لاپۆرتا نەیدەتوانی ساڵانەی 20 ملیۆن بداتە مێسی و پەستان و فشاری مێسی لەسەر یانەکەیان بێ و لەگەڵیشا قەرزەکان بداتەوە. بۆیە بڕیاردان لەوەی کە گرێبەستی مێسی نوێ نەکرایەوە و بەرشەلۆنە ئیجبار بوو بەوەی دەستبەرداری بێ، شتێک بوو لە بەرژەوەندی بەرشەلۆنە بوو. تۆ لێرەیا لەبەردەم دوو ئەگەرای، ئایا باشترین یاریزانی مێژووی تیپەکەت و یانەکەت و کە دەستکەوتێکی گەورەی بۆ هێناوی کە بەرشەلۆنەی بردۆتە level ێکی تر ئەکەیت بە قوربانی یاخود ناوێکی گەورە و گرانی وەکو بەرشەلۆنە کە بە نزیک 125 ساڵ یانەیەکە ئەو کاتە گە حسێب بکەین 121 ساڵ بوو یانە بوو ئەم یانەیە دەکەی بە ئەم یانەیە دەکەی بە قوربانی کە وردە وردە ئەم قەرزانە لەسەری زیاتر و زیاتر بێ و تا ئەوەی بەرشەلۆنە تووشی داڕمانێکی گەورە بێ. تەبعەن حەتمەن هەر کەسێک ژیری تێدا بێ لە پێناو شتێکی بەردەوامیە قەت شتێکی کاتی هەر شتە کاتێکاکی بە قوربانی چونکە تۆ زانی بەردەوامی یاریکردنی مێسی لە بەرشەلۆنەیان نییە بەس بەردەوامی ناوی بەرشەلۆنە و بەردەوامی ناوی بەرشەلۆنە لە ڕکابەری تۆپی پێیا هەیە بۆیە ناچاری شتە کاتێکە بکەی بە قوربانی لە پێناو بەرژەوەندیە حتمەکە و لە پێناو بەرژەوەندیە هەمیشەیەکە و بۆیە دڵنیابن لەوەی کە لاپۆرتاش خۆی حەزی کردووە لەوەی کە بەرشەلۆنە لەگەڵ مێسیا بەردەوام بێ بەڵام بەو جۆرە یعنی نەی دەتوانی بەرشەلۆنە و مێسی پێکەوە بەردەوام چونکە قەرزەکانی یانەکە زۆر زۆر بوو تەبعەن داهاتی بەرشلۆنە لەبەر چاوتان ڕوونە داهاتی وەرزی ڕابردووی بەرشلۆنە خۆی داوە لە 900 ملیۆن کە ئەم داهاتە زیاترە لەو بڕە داهاتەی کە سەرەتای وەرز بەرشەلۆنە بەڵێنی ئەوەی پێ بەڵێنی ئەوەی داوە کە داهاتی ئەم تیپە بەم جۆرە بێ بۆی کە وردە وردە لەم قەرز و لەم قەیرانانە دەریچێ یعنی بۆ نمونە بەرشەلۆنە 840 ملیۆنی تەقدیم کردووە بەڵام داهاتەکەی نزیک بە 915 ملیۆن بووە لە ساڵی ڕابردووە کەواتە تۆ 70 ملیۆن 60 بۆ 70 ملیۆن زیاترت هێناوە لەو بڕە داهاتەی کە پێشتر تەقدیمت کردووە ئەمەش کارێکی باشە کە یعنی ئەنجام دراوە مەوزوعی بانقەکەش هەر لە بابەتی page ەکەیاتیایەتی من حەزەکەم خۆتان بچنەوە سەری و بە تەواوەتی لە وردەکارەکەی ورد ببنەوانێک کە خۆشتان زان دواتر نوێکردنەوەی یاریگای کامنووی بەدوا داهات کە کامنوش یاریگاکە نوێکرا کەمەش داهاتێکی باش دێنێ و لە مەوزوعی نوێکردنەوەی یاریگای کامنوشە شتێک هەیە لە مەسلحەتی لاپۆرتا و بەرشەلۆنێ لەبەروی کامنو لەوادەی خۆی دوا کەوتووە کە نۆژەن کراوەتەوە یا کە. تەسلیم بەکرێتانێ ئەم نۆژەنکردن و دواکەوتنەوە واک بەپێی ڕێکەوتنەکە بەرشەلۆنە بۆ هەر دواکەوتنی ڕۆژێک بۆی هەیە ملیۆنێک یۆرۆ وەربگرێ واتە ئەبێ ئیتیفاقەیەکە بێ لەگەڵ کۆمپانیا کاتێ بەرشلۆنە یاریگاکە وەردەگرێتەوە کۆمەڵێک قەرەبوو وەرەگرێتەوە لە بەرامبەر و تەخیربوونەی کە کۆمپانیاکە تەخیر بۆ لە ئیش و کارەکانی و خۆشتان نەزانن ئەم پارانەی کە بە قەرز وەرگیراوە خۆ دەزانن لە بانقا وەرەگیرێ سیستمی بانقیش لە وڵاتانی جیهان بەو جۆرەیە کە لێ وەرەگرێ کۆمەڵێک پارەی ڕەهنی دەچێتە سەر کە لای خۆمان پێی دەڵێن سوو ئەگەر پابند نەبی بەمەوە وای لێ دێت ئەم ڕەهنە زیاد دەکا زیاد دەکا زیاد دەکا و کوی بەسەر میلان داهات کە بینیتان میلان سینیەکان کڕیانەوە و بانقی ئیلیۆت پارەکەی یابوو بە سینیەکان بەڵام کاتێک سینیەکان پابند نەبوون بە پارەدانەوە پابند نەبوون پابند نەبوون پابند نەبوون تا وای لێ هات پارەکە گەیشتەوەی کە بە هیچ جۆرێک ئەم بانقە بە هەموو ڕێگەیەکی یاسایی ڕێگری دەکات لە هەموو تەحەکومێکی ئەم خاوەندارانەی سین بەیانی میلانەوە بۆ چونکە پابەند نەبوون بەو قەرزەی کە وەریان گرتووە ئەمەش وای کرد بانقی ئیلیۆت خۆی بێت دەست بەسەر میلانا بگرێ و میلان خاوەندارێکەی ئۆتۆماتیکی لەسەر بایەدارە چینیەکانەوە یەکسەر گۆڕا بۆ بانقی ئیلیۆتی ئەمریکی کە دواتر خۆی فرۆشتنەوەی بەیانەکە کرد و کەوتەوە دەست کۆمپانیای ڕێدبێرد بۆیە قەرزەکەی لاپۆرتاش بە عەینەن جۆرە، بۆیە لاپۆرتا ناچار بوو کۆمەڵێک قوربانی با لە وازهێنانی پیکێ، لە ڕۆشتنی مێسی، لە کەمکردنەوەی مووچە، بەڵام لەگەڵیشیا ئەم دۆخەی ئەم کۆتاییەی شتیگن خەریکە دەبێتە دۆخێکی ناشرین و کارێکی قێزەون، بەتایبەتی ئەگەر ئەو هەواڵەی ڕاگەیاندنە مەدریدییەکان ڕاست بێ لەوەی ژمارەیەک لە تیرشتیگن وەربگیرێتەوە چونکە تیرشتیگن بە گرێبەستێکەوە پابەندە لەگەڵ بەرشەلۆنە مافی خۆیەتی بەرشەلۆنە تەواوی مافە دارایەکان بە شتیگن بە و بەشداریکردنی یارەکان ئەگەر توانای یاریکردنەکانی بێ ئاسایە لەسەر کورسی یەدەک بێ بەڵام کارێکی ناشرینە تۆ بێ یاریزانەکە خۆی وجودی یەبێ ئاساییە کاپتن بگۆڕێ کاپتن گۆڕین شتێکی زۆر زۆر ئاسایە کاپتن لە شتیگن وەرەگرمەوە یاری ناکە کاپتنی ڕسمی یەکەم بەێن بە دانێکی تر ئەمە لە هەموو تیپێکدا ڕوودەدات شتێکی زۆر زۆر ئاساییە ئەنی شتێکی ونا قورس نییە بەڵام وەکو وەرگرتنەوەی ژمارەکەی کە ژمارەیەکە ئەمە کارێکی ناشرین ینی ئەمە دوامینمان شێرکۆ کەریم کە چۆتە یانەی زاخۆ خۆتان زان شێرکۆ کەریم درێسی خوازراوی لای خۆی ژمارە حوتە و زاخۆ بە جێبەجێکردنی داواکاریەکانیەوە شێرکۆ کەریمی بردۆتە ڕیزەکانی بەڵام لەبەر یاریزانە یەمەنیەکە شێرکۆ وتی یعنی زۆر جوان قسەی کرد وتی من لەبەر خاتری ئەوەی کە محەممەدۆ یەمەنی ژمارە حوتیە من درێسی ژمارە دەم وەرگرتووە ینی وای نەکردووە کە یاریزانەکە بۆ منە بچێتە بژاردەوەی کە ژمارە حەوتە بۆیە ئێستا یعنی ژمارەیەک لە شتیگن وەربگیرێتەوە تاوانم هەواڵە زیاتر ڕاگەاندنەکانی مەدرید بڵاویان کردوێتەوانێ چەند سەرچاوێکی کەتەلۆنیش ئاماژەی پێوە بەڵام شتەکە ئەمری واقعی بەس ئەگەرەوە بکرێت کارێکی زۆر قێزەون و ناشێ من هیوادارم نەکرێت. بەرشەلۆنە و لاپۆرتا وتیان گرێبەستمان داخراوە پاش هاتنی خوان گارسیا و مارکۆس راشفۆرد و ئەو بەرگریکارە باڵا ڕاستەی کە عەلاساس بۆ تیمی لاوانی بەرشەلۆنەیە بۆ تیمی یەکەم نیە بەڵام ئێمە نازانین لە ڕەنگە لە داهاتووە چەند یاریزانێک لە بەرشەلۆنە بڕۆن چونکە قسەکەی لاپۆرتاش بەو جۆرەیە گەر ئەم یاریزانانە بڕۆن ڕەنگە بەرشۆنە جارێکی تر بچێتەوە مێرکاتۆ و لە ڕیاڵ مەدریدیش هەمان دۆخە بەڵام لە پریمەرلیگ بە پێچەوانەوەیە لە پریمەرلیگ سیتی ئەڵێ بازارم دانەخستووە یونایتد دەڵێ بازارم دانەخستووە لیڤەرپوڵ ئەڵێ دام نەخستووە ئارسناڵ ئەڵێ دام نەخستووە هێشتا چونکە ئارسناڵ ئەڵێ ئەڵێ لەما ینی ڕەنگە گۆڕانکاری دیکە لە ئاستی هێڵی بەرگریا بکەن ئارسناڵ بارین دای نەخستووە یانەکانی ئیتالیا هەر دایان نەخستووە بەڵام دەرگاشیان نەکردوێتەوانێ لەبەروی نا هیچ گرێبەستێکی گەورە لە ئیتالیا نابێت لە ئیتالیا نەکراوەتەوە نەداخراوە بۆیە وەرزی نوێ وەرزێکی ئاڵۆزە بێ بە تایبەتی بۆ تیپانی کە گرێبەستی نوێ ئەنجامێن اینجا کۆتا خاڵ لەسەرەوەی کە باسی مێرکاتۆی تیا بکەم یعنی پێشەوەی بچمە سەر هەر تیپێک کە ئێوە داوای بکەن زۆر گرنگە یاریزانەکان لە پێش یەکی هەشتەوانێ پەیوەندی بە یانەکانەوە بکەن تا ئەوەی گونجاند لەگەڵ تیپەکە ئێستا سەیری کەن گرێبەستی ئۆکۆیکیتیکی واژوو نەکرا ڕاستەوخۆ هاتووە بەشداری مەشقەکان لیڤەرپوڵی کردووە لە هۆنگ کۆنگ لە یاری دوێنێش ئامادە بووە بەڵام بەشداری پێ نەکرا لەبەری تازە توانی یەک بەشە ڕانانی کردو زۆر بەشداری نەکردو لەگەڵ تیپەکەی زۆر زۆر گرنگە تۆ لەم ئامادەکاریە یاریزانە نوێکانە تاقی بکەیتانێ بەشکە کە کاتێ چوویتە خول و خوتە چوویتە ڕکابەرەکانەوانێ مەجالی ئەوە نەبێ یاخود بیانووی ئەوەت پێ نەبێ بڵێ وڵا کاکە من تاقیم نەکردو تۆمەوە ئەوە ئەوە نە. زۆر گرنگ یاریزانەکان پێشوەختە لەگەڵ تابێ وەکوی بەرشۆنە لەگەڵ ڕاشفۆردا کردوێتی کە ڕاستەوخۆ بەشداری پێکردووە وەکوی لیڤەرپوڵ لەگەڵ یەکێتی یا هەر یاریزانێکی نوێ کە بەشداریەکە یاخود پەیوەندی بە یانە نوێکەوەکە ڕاستەوخۆ بەشداری گرێبەستەکان کە. کۆتا خاڵ کە بمەوێ باسی کەم گرێبەستی ئیزاکە. ئیزاک تا حدێک لە کۆتایەکان پەیامی بە ئاشکرا ڕاگەیان لەوەی کە ناوێت لە نیوکاسڵ درێژە بە یاریکردندا کە ئەکرا چونکە خۆتان نزانن پێش ئیکی جوڵەیەک هەبوو لە نیوکاسڵەوە بۆ ئیکیتیکی دواتر لیڤەرپوڵ جوڵەی کرد بۆ ئیزاک و گرێبەستێکیشی لە ڕێی ڕاگەیاندنەکانەوە وترا کە پێشکەش کردووە، بەڵام نیوکاسڵ ڕەتی کردەوانێ بۆی کە دەستبەرداری ئیزاک نابن. ڕاستەوخۆ لیڤەرپوڵ کشایەوانێ ئۆتۆماتیکی چووە گرێبەستی هۆگۆ ئیکیتیکی. ئەو بوو گرێبەستی هۆگۆ ئیکیتیکی پێداگر بوو لەسەری، داواکاریە مادیەکانی تەواوی ئینتراخت فرانکفورت. من پێشتریش باشی ستایلی گرێبەستکردنی لیڤەرپوڵم بۆ کردوون کە ئەو پەڕی ڕێزە، ئەوپەڕی ئیحترامە، یەکێکە لە هەرە کارگێڕیە ناوازە و باشەکان کە نە داوای نە داوای هەڵگەڕانەوەی یاریزانەکان نە داوای تووڕەبوونی یاریزانەکان نە داوا کە یاریزان بەرپەرچی یانەکەی باتەوانێ ڕاستەوخۆ چێ لەگەڵ یانەکەیە گفتوگۆ دەکا و داواکاریە مادەکانی جێبەجێکە چونکە تۆ پێویستی بەو یاریزانێ یوکو پێویستی پێێتی ئاوا بە پیاوانە بچۆک داواکاریە مادەکانی جێبەجەکەن یاریزانەکە بێنە. ئێستا یەکێک لەو دوو گرێبەستەی کە لیڤەرپوڵ یەکلای کردۆتەوانێ ڤێرتسی لە چنگی سیتی و بایرن دەرێنا و یەکلای کردەوە بە بەجێبەجێکردنی داواکاریە مادیەکانی لیڤەرکوزن. هۆگۆ ئیکیتیکی لە ئینتراخت فرانکفۆرت هێناوە بە جێبەجێکردنی داواکاریەکانی فرانکفۆرت. ئێستەشی لەسەر بێ ئەگەر هەیە لێڤەرپوڵ چونکە دیاز و نونێس لە یاری دوێنێی لیڤەرپوڵ و میلان دوورخرانەوە بە هۆکاری ئەوەی کە ئەم دوو یاریزانە ڕەنگە داهاتوویان لەگەڵ لیڤەرپوڵدا نەبێت. ڕەنگە چونکە ئێمە نازانین لە مێرکاتۆ دواتر چی ڕوە بۆیە بە فرۆشتنی ئەم دوو یاریزانە ئەو کاتە دەنگۆی کڕینی چونکە من پێدان من پرسیارێ لێواکەم ئەگەر ئیزاک لە نیوکاسڵ بڕوە چی یانەیەک توانای کڕینی هەیە چی یانەیەک ئەیکڕێ مانچسەر ئیزاک ناچێتە مانچسەر مانچسەر بەشدار نییە لە چامپیۆنز لیگ تۆتنهام 170 ملیۆن نایە بە ئیزاک. بایرن هاری کین نییە 170 ملیۆن نایە بە ئیزاک. ریال مەدرید خۆی ئەوەتا جێگەی رۆدریگۆ نابێت و یاریگا دەستبەرداری هێرشبەرە بێ. بەرشەلۆنە ئەوەتا راشفۆردی یەنا بەرشەلۆنە 170 ملیۆن نایە بە ئیزاک. چێڵسی چێڵسی جواو پیدرۆی کڕی و دیلاپی و جاکسۆنی بەی جۆری ئیزاک ناگوازێتەوە. یعنی تاکە بژاردەیەک لەبەردەم ئیزاکا کە دەڵێت لە نیوکاسڵ ئەڕۆم، تاکە یانەیەکیش کە لە جێبەجێکردنی خواستی مادی نیوکاسڵەوە نزیک بێت، جێبەجێکردنی داواکارییە مادیەکانی نیوکاسڵ، یانەی لیڤەرپوڵە. بژاردەی دووەممان نییە، یەک بژاردەمان هەیە. ئەگەر بڕیارە ئیزاک لە سەروو 150 ملیۆنەوە نیوکاسڵ دەستبەرداری بێ، ئێمە یەک بژاردەمان هەیە. ئەگەر بڕیاریشە پارەکەی بێتە خوارەوە، ڕەنگە چەند بژاردەیەکمان هەبێت. بەڵام نیوکاسڵ پێداگرە لەوەی کە ئیزاک لە 150 ملیۆن کە سەرچاوەکان ئاماژە بەوەش دەکەن نرخی گواستنەوەکەی دەگاتە 172 ملیۆن بۆ گواستنەوەی ئیزاکی تەمەن 25 ساڵ کە هەر یانەیەک بێت دەستە ببوو چونکە نیوکاسڵ گرێبەستیە لەگەڵ نیوکاسڵ ناتوانێت بەبێ گەڕانەوە بۆ نیوکاسڵ بچێتە هیچ یانەیەکەوە بۆ ئەو کاتە لیڤەرپوڵ ئەگەر بێت و دیاز و نونێز بفرۆشێ بەڵێ ئۆتۆماتیکی لیڤەرپوڵ دەچێتە گرێبەستی ئیزاکەوە و گرێبەستی ئیزاکیش دەبێت خواستە داواکارییە مادییەکانی نیوکاسڵ جێبەجێ بکات، چونکە ئەمە ئەخلاقی پیشەگەری هەر یانەیەکە کە بیەوێت گرێبەستێ لەگەڵ یاریزانێ بکات کە یانەکە خاوەنی بێ، دەبێت بچێتە یاخود بە گفتوگۆ رێکەوێ لەگەڵی یا ئەوە تا سەرجەم داواکارییە مادییەکانی جێبەجێ کا و دواتر یاریزانەکە بگوازێتەوە. ئەمە گرنگترین ئەو خاڵانەی مێرکاتۆن کە بۆ تیپەکان ڕوودەدەن و چێڵسیش لەسەر گواستنەوەی چاڤی سیمۆنس بە خێرایە باس لەوە کرێ لە گواردیۆلا گرنگی بە گواستنەوەی پاڵمەر با بەس من بڕوا ناکەم نە چێڵسی دەستبەرداری پاڵمەر بێ نە مانچستەر سیتیش ئەو پارە خەیاڵیە باتەوە بە پاڵمەر لە پێناو گەڕانەوەیە بڕواش ناکەم جارێک تر پاڵمەر غەڵەتی وا بکاتەوە جارێک تر بچێتەوە ژێر دەستی گواردیۆلا کە دەرفەتی یاریکردن ڕاستە سەرەتای دەرکەوتنی گواردیۆلا بوو پشتێکی باشی پێبەست بەڵام لەو کاتانەی کە پاڵمەر بەرەو کامڵ بوونە ڕووی گواردیۆلا دەرفەتی نەدا پاڵمەر ئەمەش وای کرد پاڵمەر بچێتە دەرەوە لە مانچستەر سیتی. زۆر بە خێرایی دێمە لای کۆمێنتەکان. کاک ڕێبین کاک ڕیاڵ مەدرید جامی جیهانی یانەکانی وەکو ئامادەکاری سەرەتای وەرز دەست پێ سیر کرد. تێگەی لە برای خۆت بۆیە ئەمەی کرد بە دەستپێکی ئامادەکارەکانی و لێو کۆمەڵێک کەلێنی بۆ دەرکەوت دوایەوە ئەلغونسۆ. بازارکردنێکی دایە بە یاریزانەکان و هێدی هێدی تیپەکە ئامادەکاری دەکەنەوانێ ڕەنگە پێم وابێ یاریی دۆستانە ئەنجام بدەن لەبەری بەخوا زۆر ورد نەبوومەتەوە لی لەوەی بزانم ڕیاڵ مەدرید دیارە کە یاری ناکە بەڵام دەبێت تیپەکە پێش مانگیش دەستەکەنەوە بە ڕانانەکان و تاوی ڕانانە چڕەکان ئەنجام دەدەنەوە بۆ دەستپێکی وەرزی نوێ و لەگەڵیشیا حتمما یاری دۆستانەکەن ئەنجا بەشداری وەرزی نوێ دەکەن. کاک محەممەد دەتوانین بڵین تاکو ئێستا هەر شەش یانە بێزەکەی پریمەرلیگ بۆندی باشیان کردو ئامادەن بۆ وەرزی نوێ دەتوانین بڵین یانە تازە سەرکەوتووەکانی پریمەرلیگیش بۆندی باشیان کردووە لە پێناو ئەوەی لە پریمەرلیگا بمێنەوە نەک بە تەنهاوەی بڵین تاوان ڕەنگە تۆتنام ومان گرێبەستیان جیاوازتر بیا مانچستەر جیاوازتر بێ بەڵام ئێمە چاگەزانین چێڵسی مانچستەر سیتی ئارسیناڵ لیڤەرپوڵ ئەم چواریانە هەیە بە بەهێزترین شێوە خۆیان نوێ کردێتەوە و مانچستەریش دوو گرێبەستی هێرشبەری واژوو کردووە کە دوو باشترین یاریزانی پریمەرلیگ لە تیپە لاوە تیپە مامناوەندەکان و ناوێتی تیپەکان و کە برایان میمپۆ و هەروەها ماتیۆس کون هەیە. ئەی لەم لاش تۆتنام خەریکی گرێبەستەکانی تر خۆ قودوسیە ناو بەتەمای گرێبەستی دیکە شێک لای بکاتەوە. ئێمە نەگەمانە کاک محەممەد یانەکانی کە تازەش سەرکەوتون بۆ پریمەرلیگ بەلیز یونایتد و بێرنلی شەوانێ و سەندەرلاندیش گرێبەستی تازیان کرد بۆی کە تەنها لە پریمەرلیگا بمێنەوە بەردەوامن. بۆیە لە پریمەرلیگ دۆخەکە زۆر زۆر ئاساییە و دۆخی گرێبەستکردنی یانەکانیش زۆر زۆر باشە. کاک ڕاستی گرێبەسەکانی یانەکانی ئیتالیا و ئەڵمانیا و فەرەنسا لاس پێویست نیانە وەکو پێم وتی وەڵا لە فەرەنسا مۆناکۆ خراپ نییە بەڵام منوتم لە ئیتالیا ناڵێم دەرگای یانەکان داخراوە بۆ گرێبەستەکان ناو بەناو گرێبەست ئەنجامەیرەوە تا میلان ئیستۆبینانیە ناو نازانم ئەڵێ ئەڵێ یۆڤانتۆس 119 میلیۆنی سەرف کردووە بەس بەخوا من لە دوو گرێبەستی کڕینەوەی نیکۆ گۆنزالێس و کۆنسیسا و زیاتر نازانم یۆڤانتۆس کێی کڕیەوە ئەم پارەی سەرف کردووە کۆمەڵێ ناویان پێوتم نازانم هەرم یاری ئەم ناوانەش کێن ئێ بەخوا من متابعەی زۆربەی زۆری یارەکانیشەکەم متابعەی زۆربەی زۆری خولەکانیشەکەم بەڵام تر ڕەنگە هەنێکی هەر پارە سپیکردنەوە بێت لە ئیتالیا و لەم تیپانەی ترە نام ئەمان نە دەرگاکەیان کردوەوە نە دەرگاکەشیان داخستوە بزانین چیەکەن کاکیوان ئەڵێ یانەکانی ئیتالیا خەوتون ساڵی داهاتوو ئاستیان دادەبەزێت تاوان نوێکاری ئەنجام نەدەی بێگومانە بێ ئاستی داوەزێت. کاک بەختیار ئەڵێ بۆ یاریەکەی بەرشەلۆنە هیچ کەناڵێ پەخشی ناکە وەڵاهی نازانم مەبەستت چییە کاک کام یاری بەرشەلۆنە مەبەستی هیچ کەناڵێ پەخشی ناکا کاک بەختیار کاگێ من ئەڵێ جیاوازی ڕاشفۆرد و فاتی چییە؟ فاتی وەکو سەرەتا یاریزانێکی زۆر زۆر باش بوو بەڵام پێکانەکان ڕێگری فاتیان کرد و نەیان هێش فاتی وەکو پێویست دەرکەوێت لە بەرشەلۆنەیە بەڵام سەبارەت بە ڕاشفۆرد بەدەر لەوەی کە ڕاشفۆرد ساڵی ڕابردوو یعنی نیوەی وەرزی ڕابردوو لە ئەستۆن ڤێلا بوو بەدەر لەوەی ڕاشفۆرد بووە قوربانی لە پرۆژەکەی ئامۆریمە ئەگنا من نازانم یعنی ڕاشفۆرد وەڵاهی بەو پەڕی خراپیەکەیەوانێ لە هیولاند و لە گارناچۆش و بەخوا لە ئاماد دیالۆش باشترە لەبەرەوەی بۆ ئەم کوڕە مواسەفاتی مراوەغەکردنی هەیە مواسەفاتی تێپەڕاندنی هەیە مواسەفاتی لێدانی بەهێزی هەیە مواسەفاتی خێراییەکی بەهێزی هەیە مواسەفاتی لێدانی سەری هەیە دەتوانێت وەکو هێرشبەری سەر ڕم یاریکا دەتوانێت وەکو هێرشبەری باڵ یاریکا دەتوانێت لە پشتەوە هێرشبەر یاریکا بەس ئیتر خۆی وەرزش بەم جۆرەیە یعنی هەنێ جارەکەوێتە دۆخی چانسەوە کە چانست نەبوویت هەر لە خۆ ڕانەرێک بە تۆوەی گرێ ئەمە بینیمان تینهاک یعنی وای کرد ڕاشفۆردی کرد بە ئەستێرەی یەکەمی مانچستەر لەسەر حسابی ڕۆناڵدۆ و جەماعەت بەڵام دواتر ئەمۆریم ڕاشفۆرد بوو بە قوربانی گارناچۆ و یعنی سەیرم لیا و ئەم یاریزانانە مانەوانێ ڕاشفۆرد بوو بە قوربانی ئێ بۆ ڕاشفۆرد ئێ ڕاشفۆرد بە ئاست خراپی شەوانێ وڵای ئاستی لەوان باشترە ڕاشفۆرد ئەم مواسەفاتانەی تایە چانسە فەوتێنێ هەموو یاریزانێ چانسە فەوتێنێ کاکێسە هەمومان باسی لامین یاماڵ ناکەین کە ئەستێرێکی درەوشە کەس هەیە ئینکاری لەوە بکە کە یاماڵ مەوهیبەیەکی گەورەیە کەس هەیە ئینکاری لەوە بکە کە داهاتووی تۆپی پێی ئیسپانیا لەسەر دەستی یاماڵە و چاوەڕێ دەکرێت داهاتووی بەرشۆنە لە دەستی یاماڵ بێ بڕوا ناکەم لەم جیانەدا بگەڕی مەگەر لە هزار کەس لە 10هزار کەس یەک کەس بدۆزیتەوە ئەویش ڕقی لە بەرشەلۆنە بێکەوە بڵێ ئەگنا ئەزانین داهاتووی تۆپی پێ لە دەستی یاماڵە ئێ خۆ ئەگەر بچینە سەر وردەکاری شکستی بەرشەلۆنە بەرامبەر بە ئینتەر میلان یەکێ لە هۆکارەکانی شکستەکانی یاماڵ بوو لەبەروی بۆ؟ یاماڵ سێ big chance ی گەورەی بووە تۆ تەوانێ نەیزانی و مامەڵەی لەگەڵا بکە. لە یاری ئینتەر یاری گەڕانەوەی چامپیۆنز لیگەکە سێ big chance ی گەورە هاتۆتەوە بۆ یاماڵ نەیزانیوە مامەڵەی لەگەڵا بکە نەیزانیوە گۆڵی پێ بێنێ بۆ بەرشەلۆنە. یاخۆ کەسمان ئینکاریمان لە یاماڵ نیە ئێمە بێ بەوە یاماڵ زەڕبی سفرکەین ئەبێ بڵێین وەڵا یاماڵ تۆ خراپیت و تۆ یاری ناوا نییە هەموو یاریزانێک big chance ئەفەوتێنێ هەموو یاریزانێ مەلانە ئەفەوتێنێ بۆیە راشفۆرد ئەلەمانە بوو لە مانچستەر یونایتد بەس نازانم ئەمۆریم بۆ بە راشفۆردەوە گرتی یعنی یعنی بۆ قەزیەکە بەسەر راشفۆردا شکایەوە لە قەزیەی راشفۆرد لە بەرشەلۆنە جیاوازی چییە؟ جیاوازی زۆر زۆرە لە فاتێ پێم وتی فاتی یاریزانێکی باشی بەرشەلۆنەیە وەکو هێرشبەرێکی نۆی وەهمی یاریزانێکی باش بوو ئەو ماوەی کە یاری کرد بەڵام راشفۆرد لە هەموو مەرکەزەکانە یاریزانێکی باشە بە مەرجی چی؟ بە مەرجی ئەوەی تۆ بتانی ئەو ئەجوای یاریکردنەی بۆ بگێڕیتەوە چونکە ئێمە راشفۆردمان پێشتر بینیوە لە مانچستەر یونایتد لە هەڵبژاردەی ئینگلتەراشمان بینیوە راشفۆرد یەکێکە لە یاریزانە ناوازەکان تەنانەت ئینگلتەرا وەکو داهاتووی تۆپی پێی سەیریە کرد کاکە و ئەزانین مەوهیبەیەک توانایەکی لە ڕادە بەدەر لە راشفۆرددا هەیە و لە مەرکەزەکانی یاریکردنا لە هەر بەشێکی مەرکەزەکانی یاریکردنا کە مواسەفاتی یاریکردن ئەم کوڕە یاری تیا کردووە بە ڕێژەیەک لە ڕێژەکان سەرکەوتوو بووە بۆیە راشفۆرد گرێبەستێکی سەرکەوتوو بێ بۆ بەرشەلۆنە ئەگەر بتوانرێت بخرێتەوە ئەجوائی یاری چونکە ئەو یارە تا یاریزانەکە زۆر بە تامەزرۆی شەو بەشداری ڕانانەکانی کردۆتەوە زۆر ڕاستەوخۆ ئەوێ تێکەڵ بە کەشوە یاریکردن بێ و یعنی تۆ زۆر خۆشە و دەرگایانەوە بە ڕوودا داخەن مانچستەر بەشداری چامپیۆنزلیگ نییە دەرگاو بە ڕوودا داخا ئاستۆن ڤێلا نەیتوانیوە بگاتە چامپیۆنزلیگ گرێبەستەکەی مۆر نەکردووی بەڵام تۆ هاتووی دەروویەکی خێرت لێکراوەتەوە بەرشەلۆنە گرێبەستی لەگەڵ واژوو کردووی کە بەشدارە لە چامپیۆنزلیگ کە پاڵەوانی ئیسپانیا پاڵەوانی جامە پاڵەوانی سوپەرە ئەها دەرفەتەکە زۆر زۆر خۆشە بۆیە ئەکرێت فلیک بزانێت، لێزان بێت، شارەزا بێت، راشفۆرد بخاتەوە بە ئەجوائی یاری، من بڕوام وایە سوودێکی زۆر زۆر بە بەرشەلۆنە دەگەیەنێت، چونکە راشفۆرد یاریزانێکی تایبەتمەندە. کاک عەبدوڵا ئەڵێ سڵاو و ڕێز با کاک محەموو یارەکێ وەڵاهی نازانم ئەوە ئێستا بۆ سەیرەکەم بەس بە قورعان من ئاگام لە یاری بەرشەلۆنە نییە با ڕاستگۆ بم لەگەڵتان. بەرشەلۆنە یاری چی هەیە؟ ئەمە لە یاریە ودیەکانیش بەرشەلۆن تیا نییە مەگەر خوانگامبەرەکە هەبێ لە بەرشەلۆنەیە نازانم بەخوا من لەو ئەپەشی لەبەردەم یاری بەرشەلۆنی تیا نییە گەر جامی خوانگامبەرەکە بێ دڵنیان نازانم کاتەکەی چۆنە و چۆن نییە لەبەروی مەجددی با پێتان بڵێم بەخوا سێم یاریە دۆستانانە ناکەم یاری دوێنێی میلان و لیڤەرپوڵ کە محیبەتی خۆتان زان من هاندەری میلانم و محیبەتێکی تایبەتیشم بۆ لیڤەرپوڵ هەیە ینی دقی چلەوە سەیرم کرد ئەویش تاکۆ تاکۆ تا سەیرم نەکرد لەبەری حەزم بە یاریە دۆستانەکان نییە تقریبا ئێستا کاتێکی پشووی ئێمە یانی بۆ سەیرکردنی یاری لە ماڵەوە یا لە شوێنان پێویستەکە تۆزێ پشوو وەربگرین سەیری هەموو یاریەک نەکەین من ڕاستگۆم لەگەڵتانە یاریە دۆستانەکان هەموو کاتێکی سیر ناکەم و ئاگاشم لێ نیە لەوەی کە بەرشۆن ئەمڕۆ کەی یاری هەیە هیوادارم تیپەکان بە باشترین شێوە خۆیان کۆبکەنەوە و هاندەرانی تۆپ پێشەوەی کە هاندەری هەست تیپەکە باشترین یاریزانە بگوازنەوە چونکە لە کۆتاییە ئێمەی بینەر، ئێمەی قسەکەر لەسەر تۆپی پێ چێژ وەردەگرین لەوەی کە تیپەکان بەهێزن و یاریزانی بەتوانایان تا بێ و یاری بەهێز و یاری بە چێژ لە نێو لاکێشەی سەوزدا بینین. تا ڕۆژی چوارشەممە پێتان دەگەمەوە. شاد و کامەران بن خواتان لەگەڵ.